ئێمە پێمان وایە ئەم فۆرمی بەڕێوەبردنی وڵات، ئەم شێوازی حکومڕانی دەبێ بگۆڕێ، نابێ بەم شێوەی بێ، بەم شێوەی وڵات بەڕێوە ناچێت و باسم کرد. ئێ باشە، با بۆ 4 ساڵ با خەڵکیش کە تاقی بکرێتەوە، با هاوسەنگی هێز بگۆڕدرێ. ینی خۆ دنیا خراپ نابێ. 26 ساڵە ینی ئەم دوو حزبە دەسەڵاتدار و حکومڕان لە هەرێمی کوردستان. پێ زۆر ئاسایی با یعنی با گۆڕانکاری ببێ. لەو جمگە و کایانێک کە بەدەستی بووە چی کردو بابی خاتە ڕوو، با بڵێ کاکە خەڵک، ئێمە ئەومان بکردن، ئەومان بکردن، ئەومان بکردن، بۆیە داوەتێن دەگەن دەنگمان پێ بدەن، 4 ساڵی کەش ئاوا بین. خەڵک ئەگە دەنگی پێدا 4 ساڵی کەش نەهامەتی و بەدبەختی بێ، با عافەتی بێ، مبارەشی بێ. حزب بۆ هێوا بکە، بەڵام حزب ناکرێ ینی تەدەخلی قەزا بکە، تەدەخلی پەرلەمان بکە، تەدەخلی حکومت بکە، تەدەخلی کەسابەتی خەڵک بکە. ینی بازرگان و خەڵک ینی نەتوانن بازرگانیەک یا کەسابەتێک کە گەورە بێ، غەیری چەند کەسێک لە بنەماڵەیەک یا لە حزبێک دەستی بەسەدا بگرن و بەبێ ئەوان نەکرێت. ناکرێ بەڕاستی ئاوا بێ، وڵات ئاوا بەڕێوە ناچێت. بڕوا بکەین دڵسۆزی ئەم خەڵک وڵاتەی، بەخوا خەڵکی تەیدمان نەکا. یەکێک نەڵە دەستان خۆش بێ، ئێمە مووقیفێک تەبەنی ناکەین، مووقیفێک نانوێین، هەڵوێستێک وەرناگرین ئەگەر لە بەزیانی خەڵکەمان تەواو بێ. بە هەڵوێست و بەکردەوە بۆ کە کابرا ڕاست و ساغ بێ لەگە میلەتەی خۆی، تەمەن ئامادەی نەبێ بە هیچ شێوەیەک زەڕێ خیانەت لە میلەتەی بکە، گۆڕانکاری بۆی دەبێ، چاکسازی بۆ دەکرێت. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. خوا واقعی خەڵکی ناگۆڕ هەتا خۆیان نەیگۆڕن. هەردوو مانای هەیە، واتە هەتا خۆیان بەدەستی خۆیان واقعەکە نەگۆڕن، خوا هیچ مەجبوری واقعیان بۆ بگۆڕێ. نەیکردو بە یاسا خوا تەدەخلی کاروباری خەڵک بکە بێ وا ئەم وەزعی من بگۆڕێ و چاچیکە. دەبێت خەڵک بۆ خۆی بیگۆڕێ. حزب دەستی لە هەموو کاروبارێکی ئەم وڵاتە وەرداوە، دەستی لە هەموو شتێک هەیە. یعنی وەکو باسم کرد، حزب بڕیاری بۆ پەرلەمان داوە، بڕیاری پێ دەردەکا، یاسای پێ دەردەکا. حزب حکومت بەڕێوە دەبا. ئەگەر حزب حکومت بەڕێوە نەبا، ئەگەر حزب هەمە کارە نەبێ، ئەگەر لە هەموو شتێک باڵا دەستتر نەبێ، دەتوانێت پێکایەتەیەکی گەورەی نا حکومت بنێرێتەوە ماڵێ، بڕۆ ماڵێ. ئەوە بەس لە زمانی ئاغایەتی و شێخایەتی، کابرای ئاغا شێخە فەقیرێک کە بە قسەی نەکرد لە ئاوایەکە دەری کردووە. لە سیستەمی حکومڕانی داشتیوان نییە. تو یاسایەکت هەیە، سیستەمێکت هەیە، دەبێ بەپێ ئەو سیستەم و یاسایە بێ. تو عقدێک هەیە، ڕێککەوتنێک هەیە کە ئەم خەڵک لەسەر ڕێککەوتووە کە چۆن لە حکومت بەشداری دەکات، چۆن لە حکومت دەکشێتەوە، یا کەی مەسەلەن پێویست دەکات کە ئەگەر ئەم پێکهاتەیە ئەرکەکانی خۆی جێبەجێ نەکرد یا ئەم وەزیرە ئەرکەکانی خۆی جێبەجێ نەکرد، حەق وایە بەڵێ بدرێتە پەرلەمان یا سەرۆکی حکومت یا پەرلەمان متمانەی لێ وەربگرێتەوە. ناکرێ ینی بەم شێوە پاشاگەردانی.